وەگجاری پێش و لە وەڵامی هێرشکردنە سەر هەولێر ئەمریکا بردوومانی چەند مۆڵگە و بارگایەکی حەجدی شەعبی لە ناوچە سنوورەکانی نێوان عێراق و سووریا کرد. بەڵام بە بڕوای ئەندامێکی مەکتەبی سیاسی حزبی زەحمەتکێشان گورزە سەربازیەکانی ئەمریکا وەک کاردانەوە لە ئاست کردەوەکانی حەجدی شەعبی بەهێز نین. کاردانەوەکان لە ئاستی ئەوە نییە بتوانی سنوورێک بۆ ئەو جۆرە چالاکیەتی یوریستیانە دابنێتن و ئەوەی کە دەشگوزەرێتن ئەوەی کە دەگوزەرێتن هەتا ئێستاکە لە سیاسەتی ئەمریکا نیگەرانیشی زۆر لە ئاستی تەنانەت ناوچەکەش لە سیاسەتی ئەمریکا هەیە و لە هەرێمی کوردستانیش نیگەرانیمانەیە. ئێمە ئینتزاری چاوەڕوانی زیاترمان هەیە لەوەی کە ئەمریکا بە سیاسەتێکی دیکە بە شێوازێکی دیکە مامەلە لەگەڵ ئەو هێزە تیرۆریستیانە بکاتن، ئەو گروپە تیرۆریستیانە بکاتن. ئەمریکا وەک زلهێزترین وڵاتی جیهان چەندین بژاردەی سەربازی گەورەی لەبەردەستدایە کە دەتوانێت دەستدرێژەی گرۆپە چەکدارەکان بەیەکجاری بوەستێنێت. بەڵام بۆ نایکات ئەمە پرسیارێکە و شارەزایەکی سەربازی وەڵام دەداتەوە. هەموو هەڵبژاردەیەکی لەبەردەستە ئەتوانێت بە ماوەیەکی کەم ئەو وەزع حەسم بکات، بەڵام ئەو جار ئەجندای خۆیەتی چۆن هێز بەکارێنێ. نایەوێ لە جیهان وا پیشان بدا کە تاوانبار بکرێت. کار و کاردانەوەیە، ئەم کارە پێویستی بە کاردانەوەیە لەو حەجمە، لەو توانایە. بەڵام ئەگەر ئەمان هات و جۆری چەک و جۆری مقاومەیان کە خۆیان ئەڵێن مقاومە گۆڕی و گەیاندیانە ئاستێ زیاترە وەختە بینیت کاردانەوەیکی تونتر ئەبێت بەرامبەریان. لە ڕابردوو لەلایەن حکومەتی عێراقەوە چەندین لێژنە بۆ دەستدرێژی گروپە چەکدارەکان بۆ سەر هەولێر پێکهێنراون، بەڵام تا ئێستا هیچ ئەنجامێک بەدەست نەهاتووە و هیچ کەس لەسەر ئەم ڕووداوانە دەستگیر نەکراوە. ئەمەش دەرخەری ئەو ڕاستییە کە حکومەتی عێراق لە لێکۆڵینەوەکانی جددی نییە. نەورۆز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.